لە ڕۆژی دووشەمەوە خۆپیشاندان و ناڕەزایەتی پارێزگای سلێمانی و زۆربەی ناوچەکانی دەوروبەری گرتووەتەوە کە خۆپیشاندەران دژی نەبوونی موچە و خزمەتگوزاریە سەرەتاییەکان ڕژاونەتە سەر شەقامەکان. والله ما في رواي خوم هنا ميت سر جادة داوي ما في رواي خوم أنا كين بروخ يوم حكمة تزا بروخ أنا جات ما بيلا دسي بروح بجي ما بيلا هزقار ما بيلا دسي يعني. والله يبي مو شيء يبي بشيء يتر أم حكمة هتشي وعد هي هتشي نبرد سر أم حكمة براسي بها مش شويك مقاوماتي حكمتي تيانا ما أبوي أم خلك بقاش تيانا هاتو تسلم جادة داواك خويان واصلة دصلاة بينن خۆپیشاندەران تووڕەبوونیەکی زۆریان پێوە دەبیندێت بۆیە خۆپیشاندانەکان گرژیان تێکەوتووە و لە هەندێک شار و شارۆچکە بارەگای چەند حزبێکی سیاسی و ژمارەیەک دام و دەستگای حکومی سوتێنراون لە ڕۆژی یەکەمی دەستپێکردنی خۆپیشاندانەکاندا مامەڵەی هێزە ئەمنیەکان لەگەڵ خۆپیشاندەراندا نەرم بووە بەڵام ئەمڕۆ سێشەمە هەوڵ دراوە بەهێز ڕێگری لە خۆپیشاندان بکرێت و بەو هۆیەوە لە سلێمانی خۆپیشاندەران لێیان بریندار بووە. ئەم گەلگەلکاران بە عملی حکوومڕاینان بەرنامەیان نییە. ئاخر دەرەجە کارەبای سبرا 23 ساڵ حکوومڕانی کارەبای سبرا میلەک بەراشی ئەمانە بروخێن بە عملی مانەوە نان. وڵای هەموو شتێک منی هێناوە خەڵک تیرۆرەکەن تورکیا و ئێران هێرنە خەک داگیرتەکەن موچە نایەن بە خەڵک نەوتەکە ئەدزن یا خەڵک قەترە نەوتی لە ماڵان نییە ژنە و ژن. خەڵکیان تووشی فەسادی کردەوە تووشی دزی کردەوە. خۆپیشاندەران دەڵێن هیچ متمانەیەکیان بە حکوومەتی هەرێم نەماوە و داوای ڕوخانی حکوومەت دەکەن پێچەوانەی ساڵانی ڕابردوش کە داواکاریەکانیان ئاراستەی حکوومەتی هەرێم دەکرد لە ئێستادا ئاراستەی داواکاریەکانیان بۆ حکوومەتی عراقی گۆڕیوە. لێرەوە لەم میلبەرە ئازادەوە داوا لە حەیدەر عەبادی ئەکەین کە درۆزن نەبێ لەگەڵ پەیمانەکانیا گوێ لەم دەسەڵاتە درۆزنە نەکرێ پارە و بوچەی مامۆسایان و فەرمانبەرانی هەرێمی کوردستان بلێرێ تاکەی ئێمە چاوەڕی وعدە درۆکانی حەیدەر عەبادیش کەین حەیدەر عەبادیش لێرەوە ئەچێتە زبڵدانی مێژوو لە ناو ئێمەیە کە ئەڵێن ئێمە هاوڵاتێکی عێراقین تۆش بەرپرسی لە ئێمە وەکو ئێمە من دەوام لە عەبادیە ئەمانە پیاوی حکمڕانی نین عەبادی بێتەوە دەستخۆشینی ئەکەین من نەک بڵێ وەڵا نیوەی ئەمە قسەبات قسەی خوێتی ئەمە قسەی لە سەدا هەفتای جەماوەرە وەڵا تکام لە عەبادیە پیاوانە بێتە سەحەکەەوە ئەمانە ئاش بەتالا کردووە شۆڕشان پێنەماوە شۆڕشان پێناکرێ. خۆپیشاندان و گرژیەکانی هەرێمی کوردستان لە کاتێکدایە قەیرانی دارایی و خراپی حکومڕانی تەنگی بە هەرێمی کوردستان هەڵچنیوە و حکوومەت کە پارتی و یەکێتی باڵادەستن بەسەریدا لە دۆخێکی خراپدایە کشانەوەی هێزەکانی تریش لە حکوومەت لە ئان و ساددایە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای سلێمانی.